بەرپرس سێکیسەر بە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی حکوومەتی هەرێمی کوردستان ئاشکرای دەکا کە لە پلانی وەزارەتەکەیاندایە موچەی خاوەن پێداویستیەکانی تایبەت بەپێی ستاندارداری جیهانی پێبکرێت واتە تاوەکو ڕێژەی کەسی خاوەن پێداویستی تایبەت بە جۆرێک نەبێ کە بە هیچ شێوەیەک توانای کاری نەبێ ئەوە موچەیان کەم بکەنەوە یاخود بیبڕن ڕێژەی کەمەندامی بە پێی ستاندەری جیهانی ئەمە پەیوەندیدار نییە بەم قەیرانەی ئێستەوە حەزەکەمە و خاڵە ڕوون بێ و ڕوونی بکەمەوە بۆ ڕای گشتی کە پەیوەندیدار نییە بە ئەم قەیرانە و ئەم سیستەمی پاشەکەوت و لیستی نوێی موچەوە بەڵکو ئێمە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی دەمێکە ماوەی چەند مانگێکە هەساوە بەم کارە لە ڕێگەی داخلکردنی سەرجەم ناوەکان لە ڕێگەی داتاپەیسێکی تایبەتەوە و ئەم ڕێژەیە ڕێژەی 65 لە سەد ڕێژەیەکی ستاندەری جیهانیە ئێمە لە کوردستانە تەنانەت ڕێژەی چلیش بە کەمەندام حساب کراوە کەمەندامی فیزیکی واتە جەستەیی ئەوانەی کە ئەندامێک لە جەستەیان براوە یان بڵێ لە کار کەوتووە ئەمە ئەو کەمەندامانە ناگرێتەوە کە وەکو نەخۆشین کە دکتۆر ڕێژەکە دیارییەکە تەنها ئەو کەمەندامانەیە کە فیزیکیە و جەستەیە بۆیە ڕێژەکەمان ڕێژەکە وەکو دێکی سەرەتایی بڕیاری لێدراوەکە 55 لە سەد بێ 65 کە وتمان ستاندەرێکی جیهانیە لە هەرێمی کوردستان 55 لە سەد پێڕۆ بکرێ ئەمە وەکو وتم نەخۆشیەکان ناگرێتەوە بڕیاری کۆتاییشی لێ نەدراوە ئەگەرچی هەنگاوی لەو جۆرە هێشتا نەبووە بڕیار بەڵام خاوەن پێداویستی تایبەتەکان لەو هەنگاوانی حکوومەت نیگەرانن چالاکێکی مەدەنیش باس لەوە دەکا کەمکردنەوە یاخود بڕینی موچەی کەسانی خاوەن پێداویستی تایبەت تاوانە ئەمە ڕێژەی کەمەندامەکەم لە سەدا 65 مەزغولی فایلاتین ڕێخستنی فایلاتەکان بۆ بەشی کەمەندامە وەیتر تەمان هەر کەمەندامی ڕێژەکەی هیوا هەیە هەردوو خاچەکەی نییە و بان عەرەبانەوە ڕێکە ئەو هیچ کاسپێکی بۆ ناکرێت وەڵاهی مامە سەیسا شخصی من کەمەندام حالن سەری من کە من کەمەندام من چ توانای کارێکم هەیە ئەو تکەم عاشار باشە وەڵای موچەکەمان خۆی 150 بوو ئەو 5 ساڵە چاوەڕوانی زیاد بکات کە چی کەمیانش کردەوە ئێستا مەجبورین بژێوی خۆمان بەم کاسبیە پەیدا بکەین ئەو سیستمە موچەیە کە ناوی پاشە کۆت حکوومەتی هەرێمی سەپیادەیەکە ئەگەر ئەوە مخالفەیەکی یاسایی بێ دەستبردن بۆ بڕینی موچەی کەم ئەندامانی قوڕبەسەر تاوانێکی زۆر زۆر گەورەیە و تاریخیان ئەخلاقیان لەسەریانەکەوێت و ئەبێ باجەکەشی بدە کەسانی خاوەن پێداویستی تایبەت لە هەرێمی کوردستان و دەڤەری گەرمیان بەو موچەکەمەش ڕازی بوون کە حکوومەتی هەرێمی کوردستان پێی دەدان لەگەڵ ئەوشدا ناچار دەبوون کەشان بدەنە بەر کاری جۆربەجۆر بەڵام حکوومەت بەوەشەوە ناوەستێ دەیەوێ موچەکانیان زیاتر کەم کاتەوە و موچی هەندێکیشیان ببڕێت ئەمەش بەبڕۆی هاوڵاتیان بە تاوان دەژمێردرێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرگان